بابەتی کۆبوونەوەی ئەنجومەنی پارێزگای کەرکوک تەوەری ئەمڕۆمانە بێت کە گفتوگۆی لەسەر ئەکەین، بێگومان دەبوایە ئەم کۆبوونەوەیە لە مانگی شوبات ئەنجام بدرایە، بەڵام بەهۆی ڕێکنەکەوتنی پێکهاتەکان و ئەو با بڵێین کوتلانەی کە دروست بوون لە ناو ئەنجومەنی پارێزگا ئەم کۆبوونەوەیە هەر دواکەوت تاوەکو لەسەر داوای محەمەد شیاع سودانی دوێنێ کۆبوونەوەکە ئەنجامدرا و تێدا باس لەوە کرا کە تەنیا ئامانج لێی شەرعیەتدانە بە ئەندامانی ئەنجومەنی پارێزگا. سەبارەت بەم بابەتە گفتوگۆی زیاتر ئەکەین کە لێکەوتەکانی ئەم دانیشتنە چی ئەبێت لەگەڵ ئیسماعیل حەدیدی ئەمینداری گشتی حزبی هەدەف کە بە شێوەیەکی ڕاستەوخۆ لە کەرکوکەوە لەگەڵمانە. ئەم کاتەتان باش بەڕێز ئیسماعیل. دوێنێ بۆ خۆتان ئێوە بەشدار بوون لە هۆڵی کۆبوونەوەی ئەنجومەنی پارێزگای کەرکوک ئامادە بوون لەوێ، ئەوەی کە بینیت پێی گەشبینی لە چارەسەرکردنی ئەو کێشانەی کە لە نێوان پێکهاتەکان هەیە لەسەر هەڵبژاردنی پارێزگار و هەروەها ئەندامانی ئەنجومەنی پارێزگا و سەرۆکی ئەنجومەنی پارێزگا؟ بەڵێ من گەشبین نیم بەداخەوە، هەروەها نیگەرانیشم، زۆر نیگەرانم سەبارەت بە پێکهێنانی حکوومەتی خۆجێی کەرکووک. لە میانەی بەشداریکردنمان لە کۆبوونەوەی ئەنجوومەنی پارێزگای کەرکووک دوێنێ لەسەر بانگهێشتێک بەشدار بووین، هەروەها ئەو دانیشتنەی ئەنجامدرا دوێنێ زۆر قورس بوو دانیشتنەکە، دانیشتنەکە ئاسان نەبوو بە جدی، سەرباری ئەوەی قەراریش درابوو کە هیچ بڕیارێکی تێدا نەدرێت، بەڵام دانیشتنەکە زۆر قورس بوو، سەرباری ئەوەی بڕیار بوو دانیشتنەکە تەنها پڕۆتۆکۆلی بێ و بۆ دەستکردن بێ بە دانیشتنی ئەنجومەنی پارێزگای کەرکوک تەنها یەکتر بینینێک بێت، بەڵام من ئەو دانیشتنە وا ناودەنێم کە تەنها یەکتر بینینێک بوو. یانی یەکتر بینینێکی ئیداری بوو بۆ ئەوەی کە شەرعیەت بدرێت بە ئەنجومەنی خۆجێیی پارێزگای کەرکک بەڵام ئێمە گەشبین نین لەبەر چەند هۆکارێک یەکەم دووری دووری هێزەکان لە یەکترەوە هەروەها ڕکەبەری هێزەکان لە یەکترەوە لەسەر ئەو پۆست و پێگانی کە لە ناوخۆی کەرکوکن بە تایبەتی پارێزگار. باشە کەواتە ئەو بەربەستانە چین کە ئەو دووریە لە نێوان پێکهاتەکان دروست بووە و ڕێک ناکەون یاخود لەسەر وەرەقەیەکی یەکگرتوو تەواوی ئەو شتانەی کە پێویستە بۆ دروستکردنی ئیدارەی خۆجێیی و حکومەتی خۆجێیی کەرکوک دروست بکرێت نانووسرێتەوە چییە ئەو کێشانە بەربەستەکان چین؟ هۆکارەکان زۆرن، یەکەمینیان ململانێی نێوان پێکهاتەکانە لەسەر پارێزگای کەرکوک، ئەمە یەکەم هۆکارە، ئەمە سەرەکیترین هۆکاری ڕێکنەکەوتن و هەروەها هۆکاری دواخستنی دانیشتنی ئەنجومەنی پارێزگار بوو، ئەمڕۆ تاوەکو ئێستایش ئەو ململانێیە بەردەوامە، ململانێیەکە زۆر توندە، کۆمەڵێک پڕۆژەی هەن لە نێوان لایەنەکان پێشکەش کراون، بەڵام پڕۆژەکان ڕێککەوتنیان لەسەر نەکراوە، لایەنەکان نەگەیشتوونەتە هیچ ئەنجامێک لەسەری بۆ ئەوەی دەست بکەن بە پێکهێنانی ئەنجوومەنی پارێزگای کەرکووک و دانانی پارێزگار. من دەڵێم کە پارێزگاری کەرکووک هۆکاری سەرەکی کەوتنی یاخود بنبەستی حکوومەتی خۆجێیی کەرکووکە، تاوەکو ئێستایش کێشەکان هەر بەردەوامن، عەرەب و تورکمان و کورد و هەموو پێکهاتەکان سوورن لەسەر پڕۆژەی خۆیان، هەموویان سوورن لەسەر ئەو پڕۆژانەی کە خۆیان پێشکەشی بەڕێز محەممەد شیاع سوودانیان کردووە، دەیانەوێت پڕۆژەی خۆیان جێبەجێ بکرێت، هەموویان دەستیان گرتووە بە پڕۆژەی خۆیانەوە. پێویستە ئێمە تەنازولێکی ڕاستەقینە بکەین بۆ یەکتر بۆ ئەوەی لەیەکتر تێبگەین ئێمە دەتوانین کە دەتوانم بڵێم کە ئەو دانیشتەی کە ئەنجام درا ململانی نێوان هێزەکانی زیاتر دەرخست لەسەر پۆستەکانی پارێزگای کەرکک بەداخەوە بە شێوەیەکی گشتی ئێستا ئێمە یەک مانگ کەمترمان لەبەردەستدا نییە بۆ ئەوەی بە بگەین بە ڕێکەوتنێک، بگەین بە تێگەیشتنێک سەبارەت بە دابەشکردنی پۆستەکانی پارێزگای کەرکوک. لە ڕاستیدا لە ماوەکانی ڕابردوودا سووربوونێک هەبوو لەلایەن ئەنجومەنی وەزیرانەوە، لەلایەن خەڵکەوە بۆ ئەوەی کە لایەنەکانی کۆبکردایەتەوە. دەبوایە ئێمە لە ماوەکانی ڕابردوودا حکومەتمان پێکبهێنایە، دەبوایە ئێمە لێکتێگەیشتنمان هەبوایە. بەڵام نەبوو، ئێستایش من دەڵێم پێویستە تەنازول بکەین، پێویستە ئێمە لەیەکتر تێبگەین، پێویستە ئێمە بگەڕێینەوە بۆ ئەسڵی مەسەلەکە. پێویستە ئێمە ئەوەمان لەبیر نەچێت ئێمەی لە پێناودا هەڵبژێردراوین. باش. پێویستە ئێمە بە جدی، بە بەڕێز ڕاستەقینە، حەدیدی بە جەنابت دیموکراتین. ئاماژە بەوە دەکەی کە دەبێ لایەنەکان تەنازول بکەن. ئەوان لە ماوەی شەش مانگە تەنازولیان نەکرد. پێت وایە کە لە ماوەی سی ڕۆژدا تەنازول بکەن و ڕێک بکەون لەسەر هەڵبژاردنی پارێزگارێک کە کڕۆک و قوڵایی بابەتەکەش هەڵبژاردنی پارێزگارێکە؟ من بڕوام وا نییە کە ڕێبکەون لە ماوەی مانگێکدا. تەنانەت دڵخۆش نیم، گەشبین نیم بەو پرۆسە سیاسیەی کە دوێنێ بینیم، بەڕاستی دڵنیگەرانی کردم، بەڕاستی گەشبینی نەکردم سەبارەت بە پرۆسەی سیاسی لە کەرکوک، بەڕاستی تووشی بێ ئومێدی بووم، یانی نەمدەزانی کە دۆخەکە بەو شێوەیە قورسە، نەمدەزانی کە هیچ تێگەیشتنێک لە نێوان لایەنەکاندا نییە، هەر هەموویان دەستیان گرتووە بە پرۆژەی خۆیانەوە، هەموو ئەندامانی ئەنجوومەنی پارێزگای کەرکوک دەیانەوێت ویستی خۆیان جێبەجێ بکەن، هەموویان دەیانەوێت ببنە پارێزگار، هەموویان دەیانەوێت کە قسەی ئەوانی دیکە بخەنە ژێر پێیانەوە، هەروەها بەداخەوە ئەو کۆمەڵێک ئەو کەسانەی کە هاتبوونە گفتوگۆ لەلایەن سەرکردایەتی سیاسی خۆیانەوە بڵێم بڕیاریان بەدەست نەبوو بۆ ئەوەی ڕێبکەون. ئەمڕۆ بڕیارەکە لە کەرکوک نییە، بەڵکو پێم وایە بڕیاری دا کەرکوک لە بەغدادەوە دەدرێت. ئێستا بەغداد ئەو لایەنەیە کە بەرپرسیارێتی کەرکوکی وەرگرتووە، هەروەها بەغداد پانتایەکی گەورەی داگیر کردووە لە هەبوون لە لە پرۆسەی سیاسی کەرکوکا وەکو جەنابیشت ئاماژەت پێدا حەوت مانگ هیچ ڕووی نەدا تەنانەت ڕێکەوتنێکیش نەکرا تەنانەت بۆ مجامەلەیش لێکتێگەشتنێکیان لە نێوان یەکتردا نەکرد پێکهاتەکان نەک باشە کەواتە دەبێت جارێکی تر ڕووی ئەم کۆبوونەوانە بکرێتەوە بەغدا و جارێکی تر لەژێر فشاری محەمەد شیاع سودانی دابنیشنەوە لەسەر هەڵبژاردنی پارێزگاری کەرکوک ئەگەر بەم شێوەیە بێت جەنابت ئاماژەی پێیەکەی کێشەکە لە کەرکوک نییە بەڵکو لە بەغدا چارەسەرەکرێت بەم شێوەیە؟ بەڵێ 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 چارەسەر لە بەغدایە پێویستە ئێمە لایەنەکان لە بەغداد ڕێبکەین بەڕاستی ماوەکەیش زۆر کەمە یانی سی ڕۆژ زۆر زۆر کەمە. بەڕێز حەدیدی، چارەسەرەکە بە فشارە یاخود بە ڕێکەوتنە؟ مەبەستم لەوەیە لە بەغدا ئەبێ فشاریان بخرێتە سەر یاخود لە بەغدا ئیتر لەسەر مێزێک ڕێکەوتن ئەکەن؟ نا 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 پێویستە ڕێبکەون یەعنی پێویستە ڕێبکەون فەرزە لەسەریان لە بەغداد ڕێبکەون ئەسڵەن دەبوو ئەم پڕۆسە سیاسیە لە کەرکوک یەکلایی بکرایەتەوە دەبوایە ئێمە لە کەرکوک ڕێبکەوتینایە دەبوایە لە کەرکوک لێک تێگەیشتنمان هەبوایە هەروەها ئێمە پێویست ئێستا ڕێکەوتن جۆرێک لە بنەما هەیە بنەماکە ئەوەیە کە دابەشکردنی پۆستەکان بەپێی هیچ پێکهاتەیەک بۆ خۆی نەبا بە تەواوی، پێویستە دابەشکردنی پۆستەکان بەپێی ویژدان بێت، بەڵام کێشەکە ئەوەیە کە هەر یەکیان دەیانەوێت پۆستی پارێزگار بۆ خۆیان بێت، کورد دەڵێت بۆ من بێت، عەرەب دەڵێت بۆ من بێت، تورکمان دەڵێت با خولی بێت پارێزگار، بەڵام تاوەکو ئێستا هیچ رێککەوتنێکیش لەسەر ئەم پرسە نەکراوە، بەڕاستی هەموویان گرنگی بە پۆستی پارێزگار دەدەن. ئەو ئەندامانەی ئەنجومەنی پارێزگای کەرکوک ئێستا هەن تەنها نوێنەرن، یەعنی سەرکردایەتیان هەیە بەڕێز خۆیشیان، دەبێت بەڕێز بگەڕێنەوە بۆ ئیسماعیل یەعنی سەرکردایەتی خۆیان لە بڕوا بەغداد. نەبوون بە نەتیجەی هەڵبژاردنە با بڵێین ئەندامانی ئەنجومەن و پێکهاتەکانی خستۆتە ئەم دۆخەوە یاخود ڕێکەوتنی نێوان لایەنەکانە کەرکوکی خستۆتە ئەم دۆخەوە؟ باوەڕیان بەو ئەنجامە نییە کە لە هەڵبژاردن هەبووە کە کورد حەو کورسی هەیە، عەرەب شەش کورسی هەیە، تورکمان دوو کورسی و مەسیحیش یەک کورسی. ئەگەر بە کورتی بەڵێ وەڵام بەڵێ بدەیت. بەڵێ بەڵێ ئەوە دەزانم ئەو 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 ژمارەی کورسییەکان دەزانم بەڵام ئەمە ڕێکەوتنە هەموویان پڕۆژەی خۆیان هەیە، هەروەها بەشێکی پێکهاتەکان فشاریان لەسەرە یاخود کاریگەری لایەنی دیکەیان لەسەرە بۆ ئەوەی رێنەکەون، کەرکوک ئێستا بووە یانی کەرکوک ئیلا دەبێت بە ڕێکەوتن بەڕێوە ببرێت، یەعنی ئەگەر بە ڕێکەوتن بەڕێوە نەبرێت ئەوە کەرکوک نییە، چونکە کەرکوک شارێکی فرە پێکهاتەیە، ئێمە هەمیشە سوور بووین لەسەر ئەوەی کە کەرکوک بە شێوەی ڕێککەوتن بەڕێوە ببرێت، ئێمە خەڵکی کەرکوکین دەزانین کە کەرکوک هەمیشە بە ڕێککەوتن بەڕێوە براوە، کەرکوک دوو هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگاکانی لە دەست چووە بەهۆی ئەو ناکۆکیە سیاسیانەی لایەنەکان هەیانبووە، ئێستاش دوای حەوت مانگ لە تێپەڕبوونی ئەنجومەنی پارێزگا، بەڕاستی پێم وایە حەوت مانگیش شتێکی ئاساییە بە نیسبەت کەرکوکەوە، چونکە کەرکوک شارێکی فرە پێکهاتەیە، بەڵام بڕوام وایە کە پێویستە ڕێکەوتن فەرز بکرێت، ڕێکەوتن لەلایەن هێزە سەرەکیەکانەوە فەرز بکرێت، لەلایەن سەرۆکوەزیرانەوە فەرز بکرێت بەسەر لایەنەکانی کەرکوکدا، ئەگەر وا نەکرێت بە حەیاتی چیرۆکی ئەنجومەنی پارێزگای کەرکوک تەواو نابێت و تەنانەت حکومەتیشمان وە پێک نایەت، بۆ نمونە ئەو ئەو ئەوەی دوێنێ بینیمان ئەوە تەنها چاوپێکەوتنێک بوو کۆبوونەوەیەک بوو، کۆبوونەوەی دیکەش بکرێت هیچ نابێت. بەڵێ سپاس دەکەین ئیسماعیل حەدیدی ئەمینداری گشتی حزبی هەدەف لەگەڵمان بوویت سپاس.